سڵاوتان لێبێت. ئەم جارە بەدواداچوون لەسەر شەڵتەری تازەی کۆکردنەوەی سەگە بێلانەکان لە نێو شاری هەولێر دەکەن. قسەی زۆر هەیە. من ئێستا لە گەڕەکی هەولێری نوێم، هەر لەم گەڕەکە ماوەیەک بەر لە ئێستا منداڵێکی بچووک لەلایەن ڕەوە سەگێکەوە پەلامار درابوو، پەنجەیەکی کرۆشتبوو، پەنجەیەکی خواردبوو. هەوڵ دەدەم لەو بەرنامەیە بەرچاو ڕوونیتان پێ بدەم ئەو سەگانە چۆن کۆ دەکرێنەوە، لە شەڵتەر چۆن بەخێو دەکرێن. لە سەرەتادا من هەر لەو گەڕەکە ئێستا هەڵمەتێک هەیە، ناوی بەڕێزت؟ سەروەر. کاک سەروەر سڵاوت لێبێ، ماندوو نەبی. تۆ خەریکی کۆکردنەوە سەگی بێلانی؟ بەڵێ. ڕۆژانە کۆی دەکەیەوە؟ بەڵێ. چەند سەگ کۆ دەکەیەوە؟ لە ڕۆژەیە 40، ڕۆژەیە 38، ڕۆژەیە 44، ڕۆژەیە 50. بە تەنیا؟ بە تەنیا. خۆت و شۆفێرەکە؟ بەس خۆم و شۆفێرە. بەردەوام؟ بەردەوام. پەلامار دراوی قەت؟ بەڵێ. سەگ پەلاماری؟ بەڵێ. لە کاتی گرتن یانی زەحمەتە؟ لە کاتی کردن زۆر زەحمەتە. شوێنی دیارە؟ ئەوە شوێنی سەگ. ئەوە شوێنی سەگە، ئەوە. دوو مانگ بەر لە ئێستا؟ دوو مانگ بەر لە ئێستا. سێکەش ئەوە دەست نادەی بوو، سێکەشم لە باشێ بارم کرد، ئەوجە بەریدا. چەند تیمن ئێوە؟ دوو تیمن. دوو تیمن. بەڵێ. ڕۆژانە سەگ. ڕۆژانە سەگ قڕ دەکەینەوە، سەگە لە 40 دانە تاوەکو 50 دانە. 50 دانە. بەڵێ. یعنی 100 دانە ڕۆژانە لە هەولێر کەم دەکرێتەوە. بەڵێ. باشە خەڵک پەیوەندیتان پێوە دەکا؟ خەڵکەش زۆر پەیوەندی پێوەمان دەکات. خەڵک ڕاستەوخۆ بۆ ئێوە یان بۆ شەڵتەر؟ ڕاستەخۆ بۆ مە دەکەن. بۆ کەسایەتی ئێوە. بەڵێ. ژمارەکەتان چۆن بڵاو بۆتەوە؟ ژمارەکە بڵاو بیتەوە، خەڵک لە کنەت دەستەوە، لەوێ دەستەوە، لەوێ دەستەوە، خەڵک بڵاو دەبێتەوە. بڵاو دەبێتەوە. بەڵێ. دە زۆر باشە، ئێستا خەریکی ڕاوکردنی کۆمەڵە سەگێک. بەڵێ. دە باشە با بزانین ئێستا لێرە سەگێک هەیە، بزانین چۆن ئێوە. فەرموو. هەڵمەتەکەی دەکەن. پێم بڵێ سەبارەت بە دەستگیرکردنی ئەو سەگە بێلانانە چۆن دەبینی؟ وەڵڵاهی ئیشەکی زۆر زۆر چاکە یەک لە هەرە ئیشە باشەکانە ئەمن خواردنی ئەوانەی خۆ بە ژینگە دۆست دەزانن با بێن جێکیان لۆ سیم کەن بێن خواردنیان بدەنێ دینن ئەو ئێسکە گۆشت لە پێش دەرکەیان ڕوو کردیە دەبی هەموو جارێ بێ بە فاس و با شامپۆ ئەوانە بەر دەرکەن شوشتویە یعنی کابرا لە بەر دەرکەی ماڵی خۆی لە ڕا لە ناینی دینی لە پێر لە بەر دەرکە دینی لە بەر دەرگای ماری من دینی دینی ئەلێرە شەوێ هەتا سبێنێ ئیسراحەتی نییە ئەمن کچەکەم لەو مەکتەبەی بوو ئەلێرە ڕە نەقلم کردەوە گوندی هەموو سبەینان ئەمن دەبی لەگەری بچوو مەکتەبێ داشینی و ڕانان بچوو بە لێ چاوەڕێ بکرد بە بیهینا بەس لەبەر سەگی بێلان. بەس لەبەر سەگی بێلان. بەڵام هەندێک دەڵێن ئەوانە بە ڕوحمن و ئەو سەگانە مافی ژیانیان هەیە و دەبی بژین و دەبی خزمەت کرێن و. وەڵڵاهی ئەوە هەر قسەیە با بێ ئەمنش یارمەتی دەدەم با بێ جێیەکی سیم بکا بەس هەموو ڕۆژە بێ خواردنی لۆ ببا نەک لەسەر حیساب ئەلێرە دە سەگ لە لێر لە بن ئەو سرکیتەی بووینە. ئەوە نەوێرا بێت لێ بداتەوە تەلەفۆنی لۆمە کردی هاتینە هەتا چۆ سرکیتی لێدایتەوە ئەلعان ئیشەکی زۆر زۆر چاکە مندەکیش مایە هیوادارین ئەوانەش خلاص بکەن ئەوانەی خۆ بە ژینگە دۆست زان بابێن جێچەند لۆ بکەنەوە بە خۆیان. سەگەکان ببوونە مەترسی هەڕشە؟ ئەرێ وەڵا ئەرێ وەڵایی زۆر خەڵک هەیە دەستە نوێژێ بەداری دەچیتن زۆر ئەرێ وەڵا داری لە ترسان دەبات سەیەکی یەکجار زۆر نستان بەخۆم لە پیرزینیمە بەیانیان یعنی زۆر بە ترس و بە ئەوە دەبی بڕۆ. لە پرزی زۆرە. ئەرێ وەڵا زۆرە. هێشتا دەست پێ نەکرایە لەوێ. نا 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 هێشتا هەر وچی خۆی. حەز دەکەی بێتە دەوروبەری هەولێر و ئەو تیمانە؟ ئەرێ وەڵی دەستخۆشیان لێ دەکەم ئیشێکی زۆر چاکە هیوای سەرکەوتنیان لۆ دەخوازم بەڕاستی کارەکی زۆر چاک دەکەن و جێی دەستخۆشیە. گوتت ڕۆژانە ئێوە هەڵمەتتان هەیە. بەڵێ. باشە دەستگیرکردنی ئەمن ئەوەندەی بینیم زۆر زەحمەتە. بەڵێ زەحمەتە بەس چ بکەین خەڵکەکە گلەیی دەکا هەندێک دەستخۆشمان لێ دەکا هەندێک قسەمان پێ دەرێ. یانی خەڵک هەیە هاوکار نەبی لەگەڵتان؟ ئەرێ وەڵا زۆر هەیە قسەمان پێ دەرێ هەندێک شێ زۆر لەبەر چ قسەتان پێ دەرێ؟ وەڵی نازم ئیدی زج بە سەیەکەی دەستێ نان دەداتێ. خۆ ئێوە نایبەنە بە جەهەنەم. ئەمە دەیبەین پێشیان دەرێن دەرێن ئاگا ژنە زەلامە پێیان دەرێ دەیان بەنە شەڵتەری خواردنیان لەوێ دابین کراوە. لەوێ خواردن هەیە. بەڵێ بەڵێ خواردن هەیە. دکتۆر هەیە. دکتۆر هەیە هەموو شتێک هەیە لەوێ دەر. کو ئێستا دیتان لە تەسویرەکە بە ئاسانی بارەکەن ئەلێش ئا بە ئاسانی دێتە خوارێ. خەڵکێ خزمەتیان بکە. بەڵێ. پێ ڕادەکەن ئەنگۆ؟ بە قورعان دوو تیمی دەردەچین هەتا ئێوارێ ئا ڕۆژانە 40 50 سەی دەگرین هەتا یەک تیم ئەوەندە یان بە هەموو؟ نا تیمی ئەوەندە. هەر تیمی ئەوەندە. هەر تیمی ئەوەندە. بەردەوامن. بەردەوامە بەڵێ. لێرە کۆمەڵێک خزمەتگوزارێ کرێکاری خزمەتگوزار ئەرکی وان دەتوانم بڵێم لە هەرموو ئەرکەکان قوڕسترە چکەوانە ڕۆژانە لێرە مامەڵە لەگەڵ ئەو سەگە بێلانانە دەکەن کە ئێستا لانەیان بۆ دروست بووە لەم shelter ە خۆراکیان پێدەدەن چاودێریان دەکەن خزمەتیان دەکەن هەر ئێستا کە چوە خوارەوە یعنی هەست دەکەم یعنی سەختە تەعامولکردن لەگەر سەگ سەختە لێرە هەر یەکێک لەو سەگانە چیرۆکێکی هەیە گروپێک لێرە نایەوێ گروپێکی دیکە بەشداری لەگەڵ بکە لە خۆراک ماندوو نەبی سڵاوت لێبێت ناوت چییە؟ ئەحمد ئەحمد پێم بڵێ تو ڕۆژانە لە ناو سەگانێ بەڵێ ڕۆژانە چەند سەعات لێرەی؟ چەند سەعات وەلا سبێنێ هەتا سەعات هەشت هەشتی شەو هەشتی شەو بەڵێ خۆراکیان دەدێ؟ بەڵێ چۆن خۆراکیان دەدێ؟ دوودانە لە 20 جێ ڕوو دەکەین ئەو لە ئەو لە ئەو لە ئەو جیانە یعنی لە یەک شوێن ناتوانن دابەش لە بەس با تێر بن بە شەڕ دێ؟ با خواردنەکە هەموو بخۆن فەرقەکانیش هەموو بخۆن باشە باشە چ جۆرە خۆراکەچیان دەدەنێ؟ وەڵا گۆشتە برنجە ئەوانە. برنجیش دەخۆن؟ گۆشت و برنج. مریشک؟ مریشک. مریشک. ڕۆژێ چەند جەم خواردنیان هەیە ئەوانە؟ دوو جەم. دوو جەم. سبەینان و ئێواران. چیان دەدەنێ سبەینان ئێواران چیان دەدەنێ؟ هەردوو یەک ئەوەیە. یەک جۆرە خواردن. یەک جۆرە خواردن. یانی برنج و مریشک بە یەکەوە پێیان دەدەن؟ هێسکە و شتانێ. تو ئێستا لە نێو زیاتر لە 3000 سەگی. بەڵێ. ترست نییە پەلامارت بدەن؟ نا. ناترسی؟ نا. کەسیان پەلامار داوە لێرە؟ نا. کەس؟ بەس یەک جار. یەک جار. ئەوەش لێرەم لێرەم. ئی تو؟ زامدار بووی؟ نە بریندار نەبووم بەس. خۆشبەختی لەگەڵ وانە دە ژیان دەکەی؟ بەڵێ. کەیفت پێ دێ؟ ئارە وەڵا. حەز دەکەی بەردەوامی لە کارەکەت؟ بەڵێ. لەم shelter ە هاتووینەتە شوێنێکی یەکجار هەستیار کە وەکو باسی لێوە دەکرێت تاوەکو ئێستا نمونەی نەبووە لە عێراق، دەتوانم بڵێم ئەمە یەکەم جارە لە هەرێمی کوردستان ژوورێکی لەم شێوە هەبێ، ژووری نەشتەرگەری، لێرە کۆمەڵێک دکتۆر ڕۆژانە نەشتەرگەری بۆ سەگە بێلانەکان ئەوانەی کە لە شەقامدا بوون، بەڵام ئێستا وەکو دەبینم خۆم بە چاوی خۆم کە دەیبینم ئەم سەگانە خزمەت دەکرێن، نەشتەرگەریان بۆ دەکرێ. دکتۆر سڵاوت لێبێ، ئێستا تۆ لە قۆناغی یەکەمی وا نییە؟ ئێستا تۆ لە قۆناغی یەکەمی. باشە خەریکی چنە ئێوە؟ ئەمە ڕۆژانە وەختی تێن سبیانە ڕۆژانە تەقریبا معدل بە حساب هەشت هەتا دە سەی لێرە دێ عەمەلیاکەن بە نێر و مێوە. نێر و مێ. نێر و مێ. نەزۆکیان دەکەن؟ نەزۆکیان دەکەن چا سێ ڕۆژ چار ڕۆژ لێرە دێ ڕاگرن عیلاجات و تشتە دەیکەن ئەوجا دێ بەرە لای. یانی بەدەر لە نەشتەرگەری دەرمانیشی دەدەن؟ دەرزی هاری تەبعەن دێ لێدەین، دەرزی گوڕیبوونێ دێ لێدەین، حەبی کرمی دێ دەینێ یانی تشتێ سحیا بێ. بۆ سەلامەتی بەشەری خەتەر بیت هەموو بۆ دواتر دەتوانن ئەوە بچتەوە ناو کۆمەڵگا ناو کۆمەڵگا دەتوانن بچتە ناو کۆمەڵگا کێشەی نامێنێت کێشەی نامێنێت باشە بەس پێم بڵێ تەنیا نەشتەرگەری نەزۆکی دەکەن یاخود ئەگەر لە ناو shelter ەکە سەگێک زامدار بێ چارەسەری بۆ دەکەن؟ ئەوەیش تەقریبا ئەگە حاڵەتێکی بەسیت بیتن با دەتوانین ئەوانەش یانی بۆ هەموو حالەتێک ئەگەر سەگێک ئازاری پێ ئازاری هەبیتن گوڕی بوون هەبیتن زانی سەی مەسەلەن نەخۆشیەکی دوسێ نەخۆشیەتی مەسەلەن distemper ە و نەخۆشیە ئەوەیە ئەمە ئەوانەش بۆ عیلاج کەین. زۆر زۆر باشە دەست خۆش بێ بزانین دیارە ئەو تیمە چوار کەسن بە بەردەوامی وەکو دکتۆر باسی لێوە کرد کارەکانتان چۆن بەڕێوە دەچێت دکتۆرە؟ وەڵا الحمدللە بە باشی چێ. هەموو شتەکان باشە؟ زۆر باشە یانی من داواکاری شتمان تر هەیە بەس ئیسە زۆر زۆر باشە تا ئێستا زۆر باشی ئەچێ. ڕۆژانە ئیشی خۆتان بە بەردەوامی دەکەن؟ بەڵێ. باشە ئێستا ئەم سەگە لە ژێر دەستی ئێوەدایە؟ بەڵێ. ترسی ئەوە نییە زیندوو ببێتەوە؟ نا نا ئەوە بۆ خۆمان تەخدیرمان کردووە بۆ خۆی ئەگەر هاتوو هەم هاتەوە شتانەوە کانیولەمان بۆی دانەوە. ئەخوێنین و. یانی ئاگادارن کە کەی بە هۆش خۆی دێتەوە؟ بە تەئکیدی بە تەئکیدی ئێمە حەتا ئاگاداریش ئەبن کە بێنەوە هۆش خۆیان پێش ئەوەی بڕۆین چونکە زۆر زروریە بێنەوە هۆش خۆیان. یەک پرسیار دەکەم ئەوە لە دەرەوە نەشتەرگەریە دەکرێ؟ لە دەرەوەی دەرەوەی shelter؟ دەرەوەی shelter بۆ نمونە لە نییە؟ مستحیلە بکرێت چونکە. زۆر عەزێتە تو ئەبێ ئەو سەگە بێنی خواردنی بدەیتێ هادئ کەیتەوە ئەمجا دوایی نەشتەرگەری بۆ. یانی ئەو خزمەتگوزاریەی لێرە دەکرێ ئەو نەشتەرگەریەی دەکرێ لە دەرەوە نیە؟ ناکرێت چونکە لێرە دەرمان ئەدرێتێ عیلاج ئەکرێ ئەوەی بریندارە چاک ئەکرێتەوە ئیهتیمامی پێ ئەدرێ ئەنتیبایۆتیکی لێ ئەدرێ دکتۆرەکان چاوێ لێتی سبەینێ دێن follow up ی ئەوانە ئەکەن زۆر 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 باشە دکتۆر هەستت چۆنە تۆ ئێستا ئەو کارە دەکەیت؟ بەخوا هەستێکی زۆر خۆشم هەیە بە خۆبەخشی هاتمە ئیشی نەشتەرگەری سەگی بێڵانە دە بێلانە دەکەم. بە خۆبەخشی هاتی؟ بەڵێ. هەم خۆشبەختیشی کە ئەو کارە دەکەی. خۆشبەختیشم ئەو کارە پیرۆزەی دەکەم چونکە خزمەتی مرۆڤ و مرۆڤایەتی دەکاتن ئەو سەگی بێلانەی ناو شار ئەو مەترسی نەخۆشی چونکە ئەوانە بە سەنتەری بڵاوبوونەوەی نەخۆشی دادەنرێن سەگی بێلانە. باشە دوای ئەوەی کە ئەو نەشتەرگەریە دەکرێت ڕەوشی تەندروستیان باشتر دەبێ یانیش؟ بێگومان بێگومان چونکە ئەوە دەرزی هاریان لێ دەدەین دژە هاری دەرزی ژێر پێستی ivermectin یان لێ دەدەین و ئەنتیبایۆتیکیش تاوەکو نەخۆشەکەی بە جوانی چاک دەبتەوە ببورن تا التهابات و شتەکەی ناو هەناوی نامینێ و هەمووی بە ڕێک و پێچی دێتەوە سەر. چەندە دەست بەکار بووی؟ تقریبا ئەمە دوو مانگ دەبی تقریبا. دوو مانگە یانی بەردەوام ئێوە ڕۆژانە ئەو کارە دەکەن؟ بەڵێ بەپێی ستاف ئەمە ستافی هەر ڕۆژێ چار دکتۆر دێن ئەم ستافی چارشەمەم هی ئەو. پاش ئەوەی سەگەکان نەشتەرگەریان بۆ دەکرێت لە ڕێی ئەم قەفەزانەوە دکتۆرەکان چاودێری دەکەن بۆ ماوەی سێ ڕۆژ هەر هەموویان لە ژێر چاودێری تەندروستیدا دەبن بەڵام ئەوەی کە بەلای منەوە سەیر بوو هەر سەگە کە دێتە ئەم shelter ە پێشبینی ئەوە دەکەی کە ئیتر زاوزێ نەبێ بەڵام بە عەکسەوە لێرەش زاوزێ بەردەوامە سەگەکان زاوزێ دەکەن بۆ نمونەوە لەنا ئەو shelter ە ئەم سەگە چەند بەچکە چێناوەتە دنیا ئەلێرەش خزمەت دەکرێ خزمەتی ئەوانە یەکجار قورسە وەکو باسی لێوە دەکرێت دکتۆر ئازاد لەگەڵمان دکتۆر سلااوت لێبێ بۆ بەرنمەکەتان سەلامەت بیت دکتۆر ئەرکەکەتان قورسە یعنی دکتۆر ڕاستە و خۆ لەگەڵ سەگ تعامل دەکا ئەو سەگانەش زۆر زار دەبینی هەڵگری ڤایرۆسن هەڵگری بەکتریان مەترسی لەسەر ئێوە هەیە یان نیە؟ بەڵێ دکتۆرەکان کە لێرە خەریکی ئەنجامدانی نەشتەرگەرین لە کاتی بێهۆشکردن لە کاتی تەعامولکردن لەگەر ئەو سەگانە تووشی هێڕش دەبنەوە لە لایەن سەگەکان ڕوویداوە ئەمە؟ بەڵێ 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 ڕوویداوە بەڵێ یعنی دکتۆر هەبووە سەگ پەلاماری دابێ؟ بەڵێ پەلاماری داوە و برینداریش کردووە یەکێک هەتا لەو کارگوزارانەی ئێرانە سەگ پەلاماری دابوو کەوتبوو دەستی شکابوو. سەبارەت بە پێداویستە پزیشکییەکان یانی ئەمە بتم بمانەوێ و نەمانەوێ خەرجێکی زۆری دەوێت ئەو خەرجە کێ دابینی دەکا و دەرمانە چۆن دابین دەکرێ؟ تەواوی پێداویستەکانی shelter بە پرۆژەکە پرۆژەی پارێزگاری هەولێرە لەلایەن پارێزگاری هەولێر و بەڕێوەبەرایەتی ڤێتێرنەری هەولێر کەلوپەل و پێداویستەکان دابین حکوومەتی هەرێم حکومەتی بەغدا ڕێکخراوەکانی نێودەوڵەتی هەتا ئێستا ڕێکخراوەکانی نێودەوڵەتی هەتا ئێستا هیچیان ناتوونەتە سەر هێڵ حکوومەتی بەغداش بەڵێ بە هیچ شێوەیەک هیچ هاوکاریەک نەکراوە shelter تەواوی خەرجیەکانی shelter پارێزگاری هەولێر و بەڕێوەبەرایەتی ڤێتێرنەری هەولێر. باشە چەند دکتۆر لێرە ئەو کارە دەکا یان چەند دکتۆرەیە ستافی پزیشکیتان چەند کەسە؟ ستافی پزیشکی ڤێتێرنەری هەفتانە پێنج ڕۆژ لە ڕۆژی یەکشەمەوە تا ڕۆژی پێنجشەم هەر تیمەی چوار پزیشکی ڤێتێرنەری لە خۆ دەگرێ لە shelter ئەنجامی نەشتەرگەری دەکەن ڕۆژانە بە میان بە شێوەیەکی ڕێژەیی هەشتا تا 10 سەگ نەشتەرگەریان بۆ دەکرێت بە بەردەوامی بە بەردەوامی لە ماوەی ئەو دوو مانگ دوو مانگ و نیوەدا نزیکەی 500 زیاتر لە 500 سەگ نەشتەرگەریان بۆ کراوە. ئەمە ئێستا ئێستا خۆراک و شتیان پێ دەدرێت دکتۆر ئەگەر نزیک بیەوە ئەمانە بۆ بەچکەکان. بەڵێ هەندێک خێرخوازەوە خواردن هێنراوە بۆ shelter ئەوانە خواردنیان دەدەنێ تیمی کارگوزاری shelter. تەبعەن بەر لە نەشتەرگەری سەیرکەن هەر سەگەک کە دێ کەسێک دەبێ سەگەکە بگرێ پاشان دکتۆر دێ دەرزەکی بەنجی لێ دەدا پاش هێور دکتۆر ئەمە هێور دەبێتەوە وانە؟ دەرزی یەکەمە بەس هێواش ئەبێتەوە هادی ئەبێتەوە دوای دە دەقە دەرزی دووەمی بۆ کەین ئەوە ketamine ی پێوترێ ئەو بەنجی عامە ئەکەوێ و عەمەلیات. باشە من. پرسیاری ئەوە لێ دەکەم. ئێوە ناترسێن لە نەخۆشی گوازرەوە؟ خۆتان دەرز لەسەر ئێمە هەیە ئەکید. لقاحتان وەرگرتووە؟ نا. ڤاکسینتان وەرنەگرتووە؟ دابین نەکراوە بۆمان حەتا لە خەستەخانەی حکومیش چوین نەبووە بەردەست نیە. تۆ فەرمانبەری حکومەتی یان خۆبەخشی؟ خۆبەخشم. خۆبەخش؟ بەلێ. دەرچووی بەشی پزیشکی ڤێتەرنەری؟ ڤێتەرنەری بەلێ. خۆبەخشانە کار دەکەی؟ بەلێ فەرمانبەر. بۆچی لەبەر چ؟ من و ئەوانەی لەگەڵ منن وەجبەی من ئەوانەی کە دامەزراوین. چەند کەسن؟ وەڵا هەر گروپێک یەکێکی وەکو ئێمەی لەگەڵە یانی چوار کەسین یەکێکمان لەوان. خۆتان ویستوتانە؟ لەبەرئەوەی ئەزانین چەند موهیمە ئەو عەمەلیاتانە بۆ ئەو سەگانە ویستومانە بەشدار بین لەو ئیشە. بەڵام دەڵێن بەڕێوەبەرایەتی تەندروستی هەولێر ڤاکسینمان بۆ دابین. هیچ دابین نەکرا من خۆم چومەتە خەستخانەی ڕۆژئاوای هەولێر ڤاکسین نیە بەردەست نیە. کاک حەسەن تۆ بەڕێوەبەری ئەو شەڵتەرەی بەڵێ. دوو مانگە دەتوانم بڵێم یانێ ڕێژەی بوونی سەگی بێلانە لە گەڕەک و کۆڵانەکانی هەولێر کەم بۆتەوە بەڵێ. بەڵام لەگەڵ ئەوەشدا ڕەخنەتان لێ دەگرن بەڵێ. دەڵێن هەفتەی جارە خواردنیان پێ دەدەن بەڵێ. خزمەتگوزارییەکان وەک پێویست نییە ڕێکخراوەکانی ئاژەڵدۆست بە باشی باستان ناکەن. ئێمە لێرکانە ڕۆژانە دوو جەم خواردنیان پێ دەدەین بەیانیان ئێواران نزیکەی پێنج تەن خواردن لە سەرووی چار تەن خواردن هەموو ڕۆژ لێرکانە دابین دەکرێت بۆ ئەو سەگانە بە بەردەوامی بە بەردەوامی یانی هەموو ئەوەی ڕۆژ. کە دەگوترێت هەفتەی بەڵێ. جارێکە و سێ ڕۆژ جارێکە ئەمە ڕاست نییە. ئەوە ڕاست نییە دوورە لە ڕاستیەوە ئەوە یەکەم دووەم هەندێک ڕێکخراو هەنە زۆر زۆر هاوکاریمانە دەستخۆشیان لێ دەکەین بە دڵ و بە گیان بەڕاستی ڕۆژانە دێنە ئێرکانە لێرکانەش هاوکاریمان دەکەن لە دەرەوەش هاوکاریمانن بەڵام هەندێکیان بەداخەوە لە بۆ قازانجی خۆیان ئیشەکەی وە لێ دەکەن ئیشەکە پرۆژەکەی ناشرین دەکەن بەڕاستی. چیان دەوێ ئەو ڕێکخراوانە چیان دەوێ؟ وەڵڵاهی. یانی کە دەڵێی بۆ خۆیان چیان دەوێ؟ وەڵڵاهی بۆ خۆیان حەزیان لێ قازانجەکە بۆوان بی یەک لەوانە گرتنەکە حەزیان لێ ئەوان بیگرن مەسەلەن حەزیان لێ پارە پەیاکەن بە کوردیەکەی. باشە ئێستا تەکلیفەی گرتن خەرجیە لەسەر حکوومەت. بەڵێ خەرج. بۆ هەر سەگێک چەند پارە دەدەن؟ سێ هەزارە. 3000. بەڵێ. چەند تیمتان هەیە؟ دوو تیممان هەیە ڕۆژانە دەردەچن. لە هەولێر؟ بەڵێ. باشە لە گەڕەکەکانی هەولێر بەڵێ. لە گەڕەکێک بۆ گەڕەکێک ڕێژەی سەگ جیاوازە؟ بەڵێ جیاوازە. جیاوازە. سێ گەڕەکمان هەیە ڕێژەکی گەلە گەلەک زۆری هەیە یەک لەوانە فەرمانبەران، ڕۆشنبیری، هەولێری نوێ. تیمەکان بە بەردەوامی هەموو ڕۆژ دەچنە ئەو شوێنانە بەڵام مەساحەی یانی چۆلەوانی زیاترە لەبەر هەندێ زۆر سەگی لێ ئەو شوێنانە. خەڵک چۆن پەیوەندی بێوە بکا؟ خۆتان دەچن یان دەبێت لە ڕێی تەلەفۆنەوە نەخێر ئاگادار؟ ئەمە هێڵێکی گەرممان هەیە ڕۆژانە نزیکەی 300 تەلەفۆن بەرەو سەر دەکرێت. 300 تەلەفۆن؟ زیاتریش بگرە زیاتریش. ڕۆژانە 300 تەلەفۆن بەڵێ دەکرێت؟ بەڵێ 300 تەلەفۆن بەرەو سەرەوە یانی ئەگەر ڕۆژانە. ئێستا 3250 سەگ لێرە بێ. 3250 سەگ زیاترە و نزیکەی 10000 سەگیش مەزندە دەکرێت لە هەولێر مابی. شوێنی ئەو بەڵێ شوێن دەبێتەوە؟ بەڵێ دەبیتەوە. دەبێتەوە. بەڵێ. هەر هەموویان دەگرن؟ هەر هەمووان ئیشەڵا پرۆسەکە بەردەوام دەبی و بە پشتیوانی جەنابی پارێزگاری هەولێر و جەنابی قایمقام و جەنابی سەرۆک شارەوانی پرۆسەکە هەموو ڕۆژ بەردەوام دەبێت. هێڵە گەرمەکەتان ژمارەی چەندە؟ هێڵە گەرمەکەمان ژمارەی 0750 570 70 11. 70 11. بەڵێ. هەر کەسێک گلەیی هەبێ هەر کەسێک گلەیی هەبێ ئێمە لە لای خۆمان تۆماری دەکەین و ڕۆژانە تیمەکان دەنوێنین لەو شوێنانە. باشە ئەمە بۆ هەولێر. بەڵێ. بەنیازن دەوروبەریش یان بەس بۆ هەولێر؟ دەوروبەر جارێ ئەوان هەر کەس شارەوانی خۆی سەرپەرشتی ئەوەکان دەکا گرتنەکەی دەکا. باشە. ئێمە بەس هەولێر. ناو پەیامتان سنووری هەولێر. چییە خەڵکێک بیەوێ خێر بکا؟ بەڵێ. خەڵکی خێرخواز هەیە چونکە جێبیستی ئەوە بەڵێ. بوومە بە یانی بەڕاستی هەر لە چوارچێوەی گفتوگۆکان زانیاری ئەوەم وەرگرتووە بەشێک لە ڕێکخراوەکان پارە لە خەڵکی خێرخواز وەردەگرن بەڵام بەداخەوە وەک پێویست ناگات بە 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 بەم سەگانە. ئێوە هاوکاری وەردەگرن کەسێک بێ خۆراک دابین کا؟ ئێمە کاک کامەران بە بەڵگە لامانە ڕێکخراو هەیە پارە لە دەوڵەمەندەکان وەردەگری مەسەلەن گریمان 20 وەرەقە وەردەگری سێ وەرەقە سەرف دەکا بۆ خواردنەکە ئەوەکەی تر داوێتە ناو گیرفانی ئێمە پارە وەرناگرین. بەڵام ئێمە دەرگامان کراوەیە بۆ حەموو خێرخوازەک و حەموو ڕێکخراوەکان خۆراک بێنن. خۆراک بینن. خۆراک بێنن وەکو خۆراک بینن وەک خێر بە خۆیان لێر بکانە بدەنە سەگەکان لەبەر چاوی خۆیان. کەی ئەو پرۆسەیە کۆتایی پێ دێ؟ ئەو پرۆسەیە جارێ کۆتایی نایە چونکە حەتا سەگ هەبی لە گلەیی هەبی گازندە هەبی لە گەڕەکەکان ئێمە هەر بەردەوام دەبین. زاوزێ بەردەوامە لێرە؟ زاوزێ بەردەوامە بەڵام ڕێژەکی کەم. ئەو سەگانەی کە لێرە دەبیندرێ بە نێر و مێوە نزیکەی 3250 سەگ دەبێت. تەمەشا بکەن بەڕێزانم ئیتر نازانم ئەوەندەی کە هەرچەندە من زۆر شارەزاییم نییە بەڵام بەپێی ئەو زانیارانەی کە هەمە دەڵێن هەر کاتێک ئەگەر سەگ تێر بوو پاڵ دەداتەوە ڕووی لە ڕۆژ دەکا جەوی خۆی وەکو گوتەنی ساف دەکا ئەوانە بە شێرە زۆریان پێدەچێت تێر بن ومێت دەکەین بەردەوام ئەو سەگانە تێر بن بەڵام پێشتر پێش ئەوەی ئەو شەڵتەرە بکرێتەوە بەردەوام تەلەفۆنمان بۆ دا دەیانگۆت ئەوە لە فلانە شوێن سەگێک پەلاماری منداڵێکی داوە دەستێکی قرتاندووە، ئەو جارە دەیانگۆ پەلاماری ژنێکی داوە، تەنانەت گەنجیش هەبووە پیاویش هەبووە سەگ پەلاماری دابێت. دکتۆر مامە سڵاوت لێبێ. بەخێر بێ سەرچاوان. یاخوا هەر باش بن. بەردەوام سەگ کۆ دەکەنەوە ئێوە یانیش ئەوە هەر لێرەوە ئیکتفا پێی دێ؟ نا نا ئەوە لەلایەن بەڕێوەبەرایەتی خزمەتگوزاری و ژینگەپارێزی هەولێر ڕۆژانە سەگ کۆ دەکرێتەوە و لێرە لە شەڵتەرەکەی چەندە کۆ دادەنرێت. دەکرێتەوە؟ هەر جارەی لەوانەیە 50 60 40 حەسەب. لە هەموو گەڕەکێک؟ بەلێ لە هەر جێگایەک با برێم فشاری لەسەر بیتن یان خەلک تەلەفۆنیان لە بۆ بکاتن ئەوە دەچن لەو جێگایەی کۆی دەکەنەوە و دەیگەیننە شەڵتەری. باشە تا ئێستا سوودی چ بووە؟ سوودی زۆر زۆرە پێشتر یعنی بە بەردەوامی تەلەفۆن دەکرا نووسراو دەکرا سەگ ئەو جێگای پیس کرد سەگ پەلاماری منداڵی دا سەگ وای کرد ترسی هەبوو لە بڵاوکردنەوەی نەخۆشی بەس ئێستا تا ڕادەکی زۆر بەرچاو یعنی کاریگەری خۆی بووە لەسەر ئەوەی ژمارەی سەگ لە ناو شاری هەولێر لە کۆڵانەکان تا ڕادەکی زۆر کەمی کردووە تەنانەت لە دوا کۆبوونەوە لە پارێزگا نوێنەری لایەنی تەندروستی گوتی کاریگەری ئیجابی بووە لەسەر گازگرتنی سەگ با بڵێم بۆ هاوڵاتیانیش زۆر کەمی کردیە. کەمی کردووە. بەڵێ کەمی کردیە. باشە خەرجی یەک سەگ لێرە چەندە لەسەر حکوومەت ئەوەندەی کە ئاگادار بن یانی چونکە ئەوە خواردنی دەوێ خزمەتگوزاری تەندروستی دەوێ وانە کۆمەڵێک خزمەتگوزاری دەوێ. ئێستا خواردنەکان کۆ دەکەنەوە یعنی کۆ دەکرێتەوە با برێم یارمەتی هەیە هەیە خۆبەخشە دەهینیتن ئەمەش وەکو حکوومەت لە لای خۆمانەوە لە چەند سەرچاوە توانیتمان دابینی بکەین ئێرە تەبان کارپێکەری مۆلیدە هەیە سووتێنەری هەیە کرێکاری خۆی هەیە یعنی ستافی کرێکار و ئەوانەی هەیە بەڵام داو و دەرمان و ئەوانە شەر حکوومەت لەوەمانی دابین کردیە چونکە بەڵێ حکوومەتی هەرێم پارێزگا پارێزگای هەولێر با بڵێم دابینی کردیە ئەگەر با بڵێم ئێمە نزیکەی تا ئێستا نزیکەی 500 سەگ نەشتەرگەری بۆ کراوە ئەگەر هەریەکەی با بڵێم 100 دلار بۆ بیتن جارانی 500 بکە یعنی 500 نەشتەرگەری کرا 500 نەشتەرگەری هەتا ئێستا کرایە و بەردەوام لە ماوەی دوو مانگ لە ماوەی دوو مانگ تقریبان بەڵێ ئا و کارەکان زیاتر بەرەو پێشەوەش وا دەڕۆن. باشە زۆر جار دەگوترێ سەگانە خزمەتگوزاریەکانیان وەک پێویست نییە هەرچەندە ئەوەیە من دەبینم واقیعەکە بەو شێوەیە نییە. کاک کامەران بە پێچەوانەوە سەگ ئێستا با بلێم سەرچاوەی خۆراک لە بۆ دابینکردنیان هەندە زۆر بووە سەگەکان بەتاتان برسی نینە و ئیشەکان زۆر بە ڕێک و پێکی دەڕواتن لەلایەن هەموو دەزگا با بڵێن لایەنە حکوومەتەکانەوە ئەوەی پێویست بی لە بۆیان کرایە. باشە ئێستا نێر و مێ جیا دەکرێتەوە بە دروستکردنی ئەو دیوارە؟ بەلێ ئا لەلایەن کرێکارەکانەوە دەتوانرێت جیا بکرێتەوە لە بۆ پەلاماردانی نێوان خۆیان با بلێم ئەوە بەلێ ئا سوودی هەیە. کردنەوەی شەڵتەرێکی نوێ لەم جۆرە و مامەڵەکردن لەگەڵ سەگی بێلانە بمانەوێ و نەمانەوێ مامەڵەیەکی یەکجار سەختە، ڕۆژانە کرێکار و دکتۆر و کارمەندانی ئەو شەڵتەرە ڕووبەڕووی زەحمەتی دەبنەوە، بەڵام لەگەڵ ئەوەشدا کە نزیکەی سێ مانگە کارەکان بەڕێوەدەچێ، سەرەڕای بوونی هەندێک کەموکوڕی، بەڵام دەتوانین بڵێین. پڕۆژەکە پڕۆژەیەکی سەرکەوتووە کەم وێنەیە لەسەر ئاستی هەرێمی کوردستان و عێراق، بەو هیوایەن کێشەی سەگی بێلانە لە کوچە و کۆڵانەکانی هەرێمی کوردستان بە نموونەی شەڵتەرێکی لەم شێوەیە کۆتایی پێ بێ و هەم مرۆڤەکان و هەم ئاژەڵانیش تەندروست و خۆشبەخت بن. تا باسێکی دیکە و بابەتێکی دیکە بە خواتان دەسپێرم.